زورن او گروپ و رخ راو دستانی که لبواری هنری دا سالانکا لسلمانی دا خزمت دکن. لوچوارچوی دا لتلاری هنری سلمانی مراسیمی نویمین سال یادی دا مزرندنی سنتری هاو بشیلور باره وشو. سنتری هاوبشی لور سالانه کی زوره لبوار روشن میری و کلتوری و فرهنگی و هنریکان کردکد کوای کردوا ببیتا پردی پیوندی هاوبش لنوان کردانی لوری برچکانی تری کردستان بروبری سنتره کشدالید دامزراندنی ام سنتره با خزمت کردنه با کردانی لور لباشوری کردستان ما بس دامزراندنی سنتری هاوبشی لور که لخوی چند بشک لخوی اگره گروپی موزیکی لورش بشه که لسنتره که با خزمت کردنه با ام بشه گرنگی نتوی کرد که تا ایستا و کوپیویز لباشوری کردستان کاری لسر نکراوه او ریجدی لی ندراوه تو ایم امانوی لرگی ام کار هنری و فرهنجی و کلتوریانو بلین لور پیکاتی که سرچی نتوی کرده امانجی دروزبونی سنتری هاوبشی لور رخصنی شیرازی کمالاتی لوریکان و گرنگی پیدانی پیوندی نتوی و کمالاتی و پتو کردنی پیوندی لنوان پیکاتکانی لور و کلهور و لک سنتری هاوبشی لور خوانی گروپی که موزیک و گرانیه به نوی گروپی موزیکی لور کام گروپا باوته اندامانی لماوی 8 سالی کار کردنی دا خوانی چندین برهم و فستیوال و کاری هنریه زوربەی کار و چالاکیەکان کە کردوومانە لەم 9 ساڵە 5 فیستیڤاڵی نێودەوڵەتیمان کردووە لە شاری سلێمانی کە هەر 4 پارچەی کوردستان و لە دەرەوەی هەرێمی کوردستان میوانمان هاتووە لە ئەوروپا لە رووسیا لە ئەمریکا زایدەن تەقریبەن سەر و 20 کۆنسێرتێکمان لە دەرەوەی وڵات کردووە بەم موزیک ژەنە خۆشەویستانە کە بەس جۆرەها شێوازەکانی هونەری کوردی میوزیک کوردی خزمەتێکی زۆر یانگ بەساوێن هەیە و چەندین کەس کە دیار نەبوون و بزور بوون لە دەنگ بێژی و لە هونەری کوردیە بە هاوکاری ئەم گروپە خۆشەویستە توانیویانە بگەن بەو حەز و ئاوات و شتانەی کە دەیانەوێت سنتری هاوبشی لور لە 21 ساڵی 2008 لەلایەن کۆمەڵێك کەسایەتی جیاواز لە پێکهاتە کۆمەڵایەتیەکانی لورەوە دامەزراوە لورەکان بەشێکی گەورە لە نەتەوەی کورد پێکدەهێنن کە ژمارەیان دەگاتە 9 ملیۆن کەس زۆربەیان دانیشتووی ڕۆژهەڵاتی کوردستانن شەناسمان کێنن سلێمانی